لە کفری فستیڤاڵی کوردستان بەڕێوەچوو فستیڤاڵێکی کەلەپوری و کوردی بووە. دیارە لەو فستیڤاڵەدا چەندین چالاکی جۆراوجۆری کوردەوارییانە تیایدا بەڕێوەچوو. هاوکارمان سامان کەریم راپۆرتێکی بۆ ئامادە کردین بە پێکەوە سەرجەم چالاکیەکان ببینین. ئەسپ و گالیسکە کەژاوی بوو کوزاوا بە نەریتی کۆنی کوردەواری بەڕێ دەکات. لە پێشوازیشدا کچان و کوڕان ڕەشبەڵەک دەگێڕن و لەگەڵ دەنگی دەهۆڵ و زۆرناکەدا دیمەنێکی فۆلکلۆری کوردەواریانەیان دروست کردووە. ئەمە فیستیڤاڵی کەلەپوری کوردستانە کە لە کفری بەڕێوەچوو.